ئەستێرەیەکی میدیای کۆمەڵایەتی بەنگلادش بە ناوی هێرۆ ئەلۆم لەلایەن پۆلیسەوە بانکرا و داوای لێبوردنی کرد لە گۆرانی وتن. گۆرانی بێژێکی بەنگلادیشی کە خاوەنی فۆلۆوەرێکی زۆرە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا لەلایەن پۆلیسی وڵاتەکەەوە بانگێش کرا و داوای لێکرا پەردەست هەڵگرێت لە وتنەوەی ئاواز و گۆرانیە کلاسیکیەکان و بڵاوکردنەوەیان لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا. لە کلیپێکدا دەردەکەوێت کە بە زمانی بەنگالی و عەرەبی گۆرانی دەڵێت و جلی عەرەبی پۆشیوە نزیکەی 5 میلیۆن بینەری هەبووە کلیپەکەی، بەڵام زۆرینەی کۆمنتەکان ڕەخنە و سەرزەنشتکردنیەتی. لە ڕۆژی چوارشەمە ئەلۆم بە ئاژانسی AFP ڕاگەیاندووە کە هەفتەی ڕابردوو لەلایەن پۆلیسەوە ئەشکەنجەی دەرونی دراوە و پێی وتراوە کە واز لە پێشکەشکردنی گۆرانی کلاسیکی بهێنێ کە زۆر ناشیرینە بۆ ئەوەی ببێتە گۆرانی بێژ و دەبێت داوای لێبوردنیش لە خەڵکی بەنگلادیش بکات. پۆلیسی وڵاتی بەنگلادیش بە ئاژانسی هەواڵی AFP ڕاگەیاندووە کە سکاڵایەکی زۆریان لە دژی ئەو گۆرانی بێژە بەدەستگەیشتووە کە بە تەواوی شێواز و نەریتی گۆرانی بە تایبەتی گۆرانی کلاسیکیەکانی تێکداوە. ئەلۆمیش دەڵێت بەڵێنی داوە کە چیتر گۆرانی نەڵێت بە دەنگە ناخۆش و ڕوخسارە ناحەزەکەیەوە جەوی گوێگران و بینەرانی بەنگلادیشی تێک نادات. کۆمەڵێ لە چالاکوانانی مافی مرۆڤیش پێیان وایە کە هیرۆ ئەلۆم نابێت بەم شێوازە لەلایەن پۆلیسەوە مامەڵەی لەگەڵدا بکرێت، چونکە مافی تاکە کەسی خۆیەتی کە بەو دەنگە ناخۆشەشەوە گۆرانی بڵێت هەوادار بۆ خۆی کۆ بکاتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا. بەڵام پۆلیسی وڵاتەکە ئاماژە بۆ ئەوە دەکات کە ئەو گۆرانی بێژە لە ڕێگەی فۆتۆشۆپەوە وێنە بە جلی پۆلیس و وێنەی خۆی لە زیندان بڵاو دەکاتەوە جگە لە دەنگە ناخۆشەکەشی. لەم ڕێگەیەوە دەیەوێت هەست و سۆزی خەڵک بۆ لای خۆی ڕابکێشێت. هەرحاڵ با بینەوە سەرحاڵی خۆمان و ئێمە خەریکی دەرمانکردنی برینی خۆمان بین. بەڕای تۆ ئایا لە کوردستان ئێمەش پێویستیمان بە جۆرێک لە ڕێگری کردن نییە بۆ ئەوەی ڕێگری لە شێواندنی گۆرانی ڕەسەنە کوردەواریەکان بگرین تا خەڵک بە ناوی هونەر و لاسایی کردنەوە نەیان شێوێنێ و گۆرانیەکان نەڵێتەوە؟ کۆمنت و سەرنجی خۆت لە بەشی کۆمنت بنووسە.